عاە ماوی پێشوی شاکە چوون بۆ بەغا دەوری دو سێ مانگ دەمە و پێش چوم زیارەتی شەخ معروفی کەرخی و شێخ جونەیدی بەغدادی و حەتتا باڵوری دانایش کە باسیەکەن باحسی بە هەلوورەکەن زیەتی بەهلووری شم کرد. قەبرەکەی لەزیک شەخ معروفی کەرخیەوەەیە لە بەخا. ئەم شێق جونەیدا. ئەم شێخ جونەیدا ئەوەندە عاریف وخوااناز بووە. ئەوەندە زاهید بووە ئەڵێ پێیوتراوەکانە ئیمامە دنیاتی زمانی هی لە لە زمانی خۆیان وەکو پێشەوای هەموو سەررزەوی تماشەیان کردووە چ لە ڕووی عەوە چ لە ڕوویئێرفان و خواناسی وتەکوواوانێ؟ جا ئەم شێق جونەیی بەخدادە؟ ڕەحمەتی خی لێبێ؟ دوای ئەوەی کەەوەفا دەکات شێغژونە زۆر ققدیممە زیاتر لە ه١ سال لەمە پێژۆفای کردو. ئەفەرمێ ڕوەفیل مەنامی بعددەمەوتی دوای ئەوەی کەەوەفا دەکات. ئەم دنیا بەجێ ئە هێڵێ یەکێ لە خۆشەویستانی لە خەوای بینێت. لێ پرسیارری لێەکە ئەزانێ ئەمە شێخ جونەی دا و وفاتی کردووە لێ پرسیێ مەلخە بە ڕویا ئەبل قاسم ئەی باوکی قاسم هەواڵی ئەوێ چۆنە هەواڵی قیامەت چۆنە وەکو بڵێ لێ پرسی ئەلێ تۆ لە دنیا زۆر شت هەبوو چی لە هەموان زیاتر بەکەڵکت هاات شيخ جنيد أفرمي قد طاحت العبارات وفنيت الإشارات وما نفعتها نا إلا ركعتان يا أفرمي ركيعات صغيرات في جوف الليل أما أو دوسي وشي وشي عبارات إشارة أو مصطلح أهل تصوفن أفرمي قد طاحت العبارات عبارة كان نوسينكان يا جزارشت كان هم ما بس بم عبارات لها يعني علم ظاهر أو علم ظاهري كأيزاني وفنية الإشارات أما جكان اشتياتون ما بس با إشارات اللي رهايا علم باطنه ام علم باطنه امام غزالی لکی وری ګرتوه لخالی ک سری سقاتیه مزات سری سقاتیش مکردوه خالی وې لکی وری ګرتوه لخالی افرمې همو ام ز علم ظاهری او علم باطنی همو اوانه کې امن ځنین همې نمن هیڅ چی تاشون فرین نمن ئەوی کە لە هەمووی سوودی بۆ من هەبوو قەبرەکەمی پێڕۆشنبوووانێ، ئەەرمێ لە ڕیوااتێک کە ئەفرمێ ڕکەعاتانی دوو ڕکەعات شەو نوێش، یا لە هینێکدا ئەفرمێ ڕکەیعاتون سەغیراتنفی جو ف لەلی چەند ڕکاتێکی شەو نوێش کە هەموو خەڵکی خەوت بوو، من هەڵ ئەستام و شەو نوێژ مەکرد لە هەمووی زیاتر بە قڵکم هاات. بۆیە ئەبێ ئینسانیعالم و ئینسانی فێرخوازیش، واخواناسو وعاریف بێ لەلایەکەەوە خەریکی علم لەلایەکی شەو خەریکی عیباادەت و خواناسی بێ بۆ ئەوی خوا سەریخات بۆی سبە ببێت تا عالمێک کە خزمت بکە